سڵاوتان لێبێت. کەمێک لەمەوبەر شڵەژانێک لە چەمچەماڵ دروست بوو، تەقە لە کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەک کراوە و دەست بەجێ گیانی لەدەستداوە. لە بەرامبەردا کەسوکاری کوژراوەکە هێرشیان کردۆتە سەر ماڵێک و سوتاندویانە. سەرچاوەیەکی ئەمنی بۆ زوومی گێڕایەوە کە ئەم پاشنیوەڕۆیە تەقە لە کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەک کراوە کە کەسایەتییەکی ناوداری چەمچەماڵە. بەهۆی دەستڕێژی گوللەوە کوڕەکەی عەبدوڵا کوێخا موبارەک کوژراوە. دوابەدوای بڵاوبوونەوەی هەواڵی کوژرانی کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک، کەسوکاری کوژراوەکە گومانیان لە خێزانێک هەبووە کە ئەو کارەیان کردبێت، بۆیە بە چەکەوە هەڵیانکوتاوەتە سەر ئەو ماڵە و وەکو سەرچاوە ئەمنیەکە بە زوومی گوت ماڵەکەیان سووتاندووە. هێزە ئەمنیەکانی چەمچەماڵ و سلێمانی هەوڵی کۆنترۆڵکردنی دۆخەکە دەدەن، بۆ ماوەیەک شەڕە تەقە و ڕووبەڕووبوونەوە ڕوویداوە، تاوەکو چەند خولەکێک بەر لە ئێستاش دەنگی تەقە لە چەمچەماڵ بیستراوە. کوشتنی کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک لە کاتێکدایە کە ساڵی ڕابردوو پاش کوشتنی کارمەندێکی ئاسایش، کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەک بە کوشتنەکەی تۆمەتبار کراوە. مانگی ئازاری ساڵی ڕابردوو کەسوکاری کوژراوەکە، واتە کەسوکاری کارمەندەکەی ئاسایش، کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەکیان تۆمەتبار کرد بەوەی دەستی لە کوشتنی کوڕەکەیاندا هەبووە. ئەم ڕووداوە کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا. ئەوکات عەبدوڵای کوێخا موبارەک ڕوونکردنەوەیەکی بڵاوکردەوە، ئەو تۆمەتانەی ڕەتکردەوە و گوتبووی بچووکترین بەڵگە لەبەردەستدا نییە کە چۆن و کێ ئەو کارمەندەی ئاسایشی کوشتووە. عەبدوڵای کوێخا موبارەک کە پێشتر هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان بووە و ئێستاش چووەتە نێو پارتی دیموکراتی کوردستانەوە ڕایگەیاندبوو کە دوای ڕووداوەکە چوونەتە دادگا و بەهۆی نەبوونی هیچ بەڵگەیەکەوە بە زوویی ئازاد کراون. ئەم ڕوونکردنەوەی عەبدوڵای کوێخا موبارەک بۆ کەسوکاری کوژراوەکە قەناعەتپێکەر نەبوو، بە ئێستاشەوە دەستی تۆمەت بۆ کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک درێژ دەکەن. لە ئێستادا عەبدوڵای کوێخا موبارەک جگە لەوەی کادرێکی دیاری پارتی دیموکراتی کوردستانە لە چەمچەماڵ، هاوکات برایەکیشی بە ناوی مەحمود کوێخا موبارەک فەرماندەی فەوجێکی سەر بە هێزەکانی هەشتای پارتی دیموکراتی کوردستانە. کردنەوەی ئەم فەوجە بۆ براکەی عەبدوڵای کوێخا موبارەک پاشەوە دێت کە بزوتنەوەی گۆڕانی بەجێ هێشت و چوە نێو ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستانەوە. کەمێک لەمەوبەر شڵەژانێک لە چەمچەماڵ دروست بوو، تەقە لە کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەک کراوە و دەستبەجێ گیانی لەدەستداوە، لە بەرامبەردا کەسوکاری کوژراوەکە هێرشیان کردۆتە سەر ماڵێک و سووتاندویانە. سەرچاوەیەکی ئەمنی بۆ زوومی گێڕایەوە کە ئەم پاشنیوەڕۆیە تەقە لە کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەک کراوە کە کەسایەتییەکی ناوداری چەمچەماڵە، بەهۆی دەستڕێژی گوللەوە کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک کوژراوە. دوابەدوای بڵاوبوونەوەی هەواڵی کوژرانی کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک، کەسوکاری کوژراوەکە گومانیان لە خێزانێک هەبووە کە ئەو کارەیان کردبێت، بۆیە بە چەکەوە هەڵیانکوتاوەتە سەر ئەو ماڵە و وەکو سەرچاوە ئەمنیەکە بە زوومی گوت ماڵەکەیان سوتاندووە. هێزە ئەمنیەکانی چەمچەماڵ و سلێمانی هەوڵی کۆنترۆڵکردنی دۆخەکە دەدەن، بۆ ماوەیەک شەڕە تەقە و ڕووبەڕووبوونەوە ڕووی داوە، تاوەکو چەند خولەکێک بەر لە ئێستاش دەنگی تەقە لە چەمچەماڵ بیستراوە. کوشتنی کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک لە کاتێکدایە کە ساڵی ڕابردوو پاش کوشتنی کارمەندێکی ئاسایش، کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەک بە کوشتنەکەی تۆمەتبار کرا. مانگی ئازاری ساڵی ڕابردوو کەسوکاری کوژراوەکە، واتە کەسوکاری کارمەندەکەی ئاسایش، کوڕێکی عەبدوڵای کوێخا موبارەکیان تۆمەتبار کرد بەوەی دەستی لە کوشتنی کوڕەکەیاندا هەبووە. ئەم ڕووداوە کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا، ئەوکات عەبدوڵای کوێخا موبارەک ڕوونکردنەوەیەکی بڵاوکردەوە، ئەو تۆمەتانەی ڕەتکردەوە و گوتبووی بچوکترین بەڵگە لەبەردەستدا نییە کە چۆن و کێ کارمەندەکەی ئاسایشی کوشتووە. عەبدوڵای کوێخا موبارەک کە پێشتر هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان بووە و ئێستاش چووەتە نێو پارتی دیموکراتی کوردستانەوە ڕایگەیاندبوو کە دوای ڕووداوەکە چوونەتە دادگا و بەهۆی نەبوونی هیچ بەڵگەیەکەوە بە زوویی ئازاد کراون. ئەم ڕوونکردنەوەی عەبدوڵای کوێخا موبارەک بۆ کەسوکاری کوژراوەکە قەناعەتپێکەر نەبوو، بە ئێستاشەوە دەستی تۆمەت بۆ کوڕەکەی عەبدوڵای کوێخا موبارەک درێژ دەکەن. لە ئێستادا عەبدوڵای کوێخا موبارەک جگە لەوەی کادرێکی دیاری پارتی دیموکراتی کوردستانە لە چەمچەماڵ، هاوکات برایەکیشی بە ناوی مەحمود کوێخا موبارەک فەرماندەی فەوجێکی سەر بە هێزەکانی هەشتای پارتی دیموکراتی کوردستانە. کردنەوەی ئەم فەوجە بۆ براکەی عەبدوڵای کوێخا موبارەک پاشەوە دێت کە بزوتنەوەی گۆڕانی جێهێشت و چووە نێو ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستانەوە. خواتان لەگەڵ.